ئارامگەی پێشمەرگە و ڕێکخستنی دێرین و زیندانی سیاسی حەوێز محەممەد عەزیزە. دوو ساڵ بەر لە ئێستا ژیان ئاوایی کرد لە هاوڕێ و خێزان و خانەوادەکەی. پاش خۆی ناو و ناوبانگێکی پاکی شۆڕشگێڕی بەجێهێشت کە ئەمڕۆ بۆتە جێگای شانازی نەتەوەکەی. بەسەر بڵندیەوە لەسەر گڵکۆکەی دڵسۆزی و خەمخۆری و تێکۆشانەکانی باس دەکرێتەوە. بەداخەوە دوو ساڵ پێش ئێستا یەکێک لە هەرە تێکۆشەرە هەرە تێکۆشەر و نەبەزیوەکانی گەلەکەمان، یەکێک لە پیاوە هەڵکەوتوو و پێشمەرگە و ڕێکخستن و زیندانی سیاسییەکانی گەلەکەمان کاک حەوێز گیانی سپارد. کاک حەوێز هەر لە ژیانی لاوێتییەوە یەکێک بوو لەو کەسانەی کە لەبەرئەوەی خەبات و تێکۆشانی نەوە بە نەوە لە بناماڵەکەیانەوە بۆ مایەوە، ئەمیش دەستی یایە نیشتمانپەروەری و کوردایەتی لە ڕیزەکانی یەکێتی نیشتمانی کوردستاندا. باوکم لە دروستبوونی یەکێتی نیشتمانی کوردستانەوە پێشمەرگەی یەکێتی نیشتمانی کوردستان و بەڕێز مام جەلال بووە و زیندانی سیاسی و ڕێکخستنی دێرین و پێشمەرگەی دێرینیش بووە و ئێمەش وەکو خانەوادەکەی دووپاتی ئەکەینەوە کە هەر یەکێتی نیشتمانی کوردستان ئەبین و خزمەکاری ئەم خاکەین و پێشمەرگەی ماڵی مام جەلال ئەبین ان شاء اللە. کار و هەڵوێستە مەردانەکەی ئەم تێکۆشەرە سەرڕاستەی ڕێبازی سەرۆک مام جەلال لە ژیانی خۆیدا ڕەنگی دابۆوە. هەمیشە لە بەرەی گەلدا بووە، هەر بەو هۆیەشەوە چەندین دەردەسەری تووش هاتووە، ماڵی وێران کراوە، زیندانی کراوە، لە هیچ کام لەم ڕێگایانەشدا کۆڵی نەداوە. دوای ئازادکردنەکەم هاتمەوە ناو ڕێکخراوی سلێمانی، هەر هەمان شێوە پەیوەندیم کردەوە بە کاک جەباری حاجی ڕەشید، دووبارە دەستم کردەوە بە ئیشی ڕێکخستنی سلێمانی. کەمن ئەو تێکۆشەرانەی هاوشێوەی حەوێز محەمەد، کە لە یەک کاتدا پێشمەرگە و زیندانی سیاسی و ڕێکخستن بووبن، بە هیچ کلۆجێک وازیان لە ڕێبازی پیرۆزی کوردایەتی نەهێنابێ. خەتەکی ڕێکخستنمان دروست کرد لە ناو ئەبوغرێب، کارزان ئیسماعیل ئەها سەردانی ئەکردین. کازانە قەڵەو قەڵادزێییە. ئەو ئەها سەردانی ئەکردین بە پانزە ڕۆژ جارێک مانگی جارێک ئەهات مەعلوماتی سەرکردایەتی و ناو یەکێتی بۆ ئەهێناین مەعلوماتی ناو ئەبوغرێبیشی ئەبردەوە دەرەوە. حەوێز محەمەد عەزیز لەدایکبووی ساڵی 1952 ی کۆیەیە. شەش ساڵ زیندانی کراوە و لە ساڵی 1984 دەستگیر کراوە. ساڵی 1990 بەر لێبوردنی گشتی کەوتووە. لە زینداندا کاری ڕێکخستنی کردووە. پەیوەندی بە هێزی پێشمەرگەی کوردستانەوە کردوێتەوە پاش ئازادبوونی. لە 25 ی هەشتی 2018 ژیان ئاوایی کرد و خەبات و ڕێبازەکەی بۆ مەڵۆیەک لە تێکۆشان و پێشکەشی نیشتیمانەکەی کرد. لە پاش خۆی ئەم تێکۆشەرە هەڵۆ و ناهرۆ و چنوور و تاڤگە و تریفە و مژدەی پێشکەشی کورد و کوردستان کرد. عومەر کەریم گەلی کوردستان، سلێمانی.